نەخێر، وەکو ئاماژەت پێکرد بە گوێرەی ئەو تابلۆیە کە دێ سەرەتا لە گوندی کەوبێن نووسراوە، لە کەوبێن توندوتیژی نییە، واتا ئەوەی بۆ خۆی ئاماژەیەکە بۆ ئەوەی کە لە کەوبێن توندوتیژی نییە. بەڵێ ڕاستە، کەوبێن گوندێکی زۆر بێ فەرق و هەموو ماڵەکان هاوکاری یەکترین و هەروەها هیچ بە هیچ جۆرێک توندوتیژی نییە لە گوندی کەوبێن. من وەکو خۆم تقریبا 12 ساڵە شوم کردووە، هیچ تا ئێستا لە خوای بە زیاد بێ هیچ توندوتیژیەکم نەبینیوە لە هیچ ڕوێکەوە. ئەوەش دەگەڕێتەوە بەوەی کە دەتوانین بڵێین سەرەتا پیاوەکان بۆ خۆیان دیارە باشن، بۆیە ئەو هۆکارە وا دەکات کە لەنێوان ژنەکانیشدا توندوتیژی، یعنی لە هەموو ڕوێکەوە لە کە پیاو بۆ خۆی باش بێ هۆکارەکەی ئەوە دەگەیەنێ کە ژنەکانیش بۆ خۆیان بێ جیاوازی لە گوندی کەوبێن دەژین. دەتوان بڵێم هەموو گوندەکان دەتوانن چاو لە گوندێکی ئاوا بکەن. یعنی زۆر کەس کە دێ لە خوای بە زیاد بێ کە ڕۆژێ لێر بمێنێتەوە هەست بەوەی دەکا کە لەو گوندەیدا جیاوازی نییە لە نێوان هیچ چینێکی کۆمەڵگەدا و لە هەموو ڕوێکەوە، بۆ نمونە ڕووی کاری هەرەوەزی لە خوای بە زیاد بێ هەموویان وەکو یەک کار دەکەن. خەڵکانێکی زۆر پرسیار دەکەن و تەنانەت دەتوانم بڵێم چەند مامۆستایەکی هاوپیشەم پەیوەندیان پێوە کردم کە هۆکار چی ئەو تابلۆ هەڵواسراوە و بۆچی ئەو تابلۆ دانراوە لە گوندی کەوبێن، کە ئایا توندوتیژی هەیە لە کەوبێن یاخود نییە و هۆکارەکەش چیە کە نەبێت. لە ساڵی پاردا ڕێکخراوێک هاتبوو بۆ ئێرە، دا ڕێکخراوە کاتە گوندەکە و چەند جارێک هات و گوندەکانی تریش کردبوون. بەپێی ئەوەی کە هەڵسەنگاندنێک لەلایەن ئەو ڕێکخراوە کراوە، ئەو گوندە کە پێی دەوترێت گوندی کەوبێن نیشانیان داوە کە بەڕاستی یەکەم لە ڕووی تەباییەوە و لە ڕووی بێکێشەییەوە و لە ڕووی گونجانی خەڵکەکەوە، هاوکاریکردنی خەڵکەکە بەیەکەوە، ئەو گوندەیان بە باش زانیوە و بۆ خۆشیان ئاماژەیان بەوە کرد کە گوتیان چەند گوندێکی ترمان کردوون، هیچ گوندێکمان بەقەد ئەو گوندە نەدی ئاوا تەبا و بێ کێشە و گیروگرفت بن لەگەڵ یەکتردا. لەوانەیە بڵێم هۆکاری نەبوونی توندتیژی چەند لایەنێک بگرێتەوە. خۆی توندتیژی هەر ئەوە نیە تۆ بڵێ توندتیژی بەرامبەر بە ئافرەت دەکەم. توندتیژی ئینسان بەرامبەر بە جیرانی دەکات. توندتیژی هەیە ئینسان بەرامبەر بە گیانەوەری دەکات. توندتیژی هەیە ئینسان بەرامبەر بە کەش و هەوا و بە دەوروبەری دەکات. بەڵام ئەگەر بێین کورتی کەینەوە لێرەدا توندتیژی لەسەر چی نییە؟ ها؟ ئایا بەرامبەر بە ئافرەت نییە یاخود بەرامبەر بە یەکتری نییە؟ گوندەکەمان گوندێکە لەو گوندانەی کە بەڕاستی لە گیانی هاوکاریدا گیانی هاوکاری زۆری تێدایە. هیچ ماڵێک هیچ کارێک ناکرێت بەبێ هەرەوەزی، واتا بەبێ یەکتری. و گوندێکیشە لە ڕووی ئازادی بەخشینێک بە کەسایەتی جا کەسەکە ئافرەت بێ یاخود پیاو بێت، بەڵام بە تایبەتی کە بڵێین ئافرەت بێت، چونکە پێمە زۆربەی خەڵک پرسیار وا دەکات توندوتیژی بەرامبەر بە ئافرەت نەبێت. خۆ زۆر بەشمان واین، خۆ هەرچەندە توندوتیژی جیاوازی نیە لە نێوان پیاو لە نێوان ئافرەتدا، چۆن ئێستا یەکێتی ئافرەتان هەیە بۆ مافی ژنان، ئاواش یەکێتی پیاوان هەیە بۆ مافی پیاوان. بەڵام لەخوا بەزیاد بێ ئازادیەکی باش لە ناو گوندەکەدا هەیە، هەم بۆ لایەنی مێینە هەم بۆ لایەنی نێرینە. لە هەموو گوندەکەیدا تەنها یەک ئافرەت تەڵاق دراوە. ها کە بەڕاستی ئەوەش دەگەڕێتەوە بۆچی کە کێشە نییە لە نێوان کەسەکاندا، لە نێوان ژن و مێردەکاندا. و لایەنێکی تری تێکەڵاو بوونی ئافرەتمان بە شێوازێکی باشتر، ئەها لە ڕووی تێکەڵبوون و لەگەڵ پیاوەکانی خۆمان. بۆ نمونە لە مەجلیسێکدا دەنیشین، ئەوە نییە تۆ بڵێ وەڵا لە هەندێک شوێن بەس تەنها پیاوەکان دانیشتن و ئافرەتەکان بە هیچ شێوەیەک نایەن بۆ لای پیاوەکان. لێرە زۆر بە تەبیعی پیاو و ئافرەت پێکەوە دانیشێت، پێکەوە لە مەجلیسێکیشدایە و گفتوگۆش دەکا بێکەوە، واتە حیوار دەکا بێکەوە، مناقەشە دەکا بێکەوە. ئێمە لە چوارچێوەی کەمپەینی نا بۆ توندوتیژی وەکو ڕێکخراو پرۆژەیەکمان هەبوو، پرۆژەی نا بۆ توندوتیژی گوندی، هەڵبژاردن و دیاریکردنی گوندی خاڵی لە توندوتیژی بوو، ئەویش سێ گوندە لە سنووری ئیدارەی ڕاپەڕین و دوو گوندە لە سنووری ئیدارەی پشدەر. ئامانجیشمان تێیدا کەمکردنەوە و نەهێشتنی توندوتیژی بوو لەو گوندانە. ئەویش لە ڕێگەی کۆمەڵێک سیمینارات و سیمیناراتی هۆشیاری کە ئەنجامماندا تێیدا کردنەوەی خولی خەیاتی خولی درومان بۆ ئافرەتان لەو گونداندا کە ئەنجاممان داوە و هەروەها بردنی play bus پاسی یاری و شادی منداڵان و کۆمەڵی خزمەتگوزاری تریش. کار و چالاکیانەی ئێمە کردومانە تەنها سیمینارێک نەبووە، سیمینارمان بۆ پیاوان کردووە، بۆ ژنان کردووە و هەروەها لەگەڵ منداڵان چالاکیمان هەبووە. سیمینارەکان زۆر بوون، زنجیرە سیمینارێک بوون، ئەویش ڕۆڵ و کاریگەری خۆی هەبووە. هەستمان کردووە لەو گوندانە کە توندوتیژی بە جۆرێک لە جۆرەکان کەمی کردو گۆڕاوە. ڕاستە توندوتیژی لە هێ شوێنێک بنەبڕ نابێ، بەڵام تا حەدێک توانیومانە کاریگەری ڕۆڵمان هەبێت. بەڵام لە ئێستادا بەهۆی ڤایرۆسی کۆرۆنا و ئەو نەخۆشیە کە هەیە چالاکیەکانمان گۆڕاون زیاتر تیشک دەخەینە سەر خۆپارێزی لەسەر ڤایرۆسی کۆرۆنا و دابشکردنی دەمامک و هەڵواسینی لەزگەی ڕێنمایی تەندروستی. ئێمە سەردانی بەڕێوەبەرایەتی توندوتیژی ڕاپەڕینمان کردووە بۆ وەرگرتنی ئامار، بەڵام ئامار لە ئەمساڵدا بە شێوەیەکی زۆر زۆر کەم تۆمار کراوە وەکو ئامار لەبەرئەوەی دەزانین کە کەرەنتینە بووە لەوانەیە زۆرێک لە خەڵکی پێیان وابوو بێ کە دام و دەزگاکان داخراون یان نەماون لە پشوودان بەهۆی بەهۆی کەرەنتینەوە بۆیە ئەگەر ژنێک توندوتیژیشی بەرامبەر کرابێ یان کەسێک توندوتیژیشی بەرامبەر کرابێ نەیتوانیوە سکاڵا تۆمار بکە. نەیتوانیوە سکاڵا تۆمار بکا، بۆیە بەپێی ئامار توندوتیژی لە سنوورەکە کەمی کردووە.